دەرهێنەر مەهران کە ئەویش تێدا زنجیرە درامایەکی نوێ بە بەشداری چەند ئەکتەرێک لە شاری سلێمانی و هەروەها ئەو کارە هونەریانەی کە بۆ ئەو زنجیرە درامایە بەڕێوە چووە دیارە هاوکارانمان لەوێ ئامادە بوون و چەند وێنەیەک تایبەت بە چۆنەتی وێنەگرتن و هەروەها بەرهەمهێنانی ئەو زنجیرە درامایە با پێکەوە بینەر بین و زنجیرە درامای بەشێک لە وێنەکانی زنجیرە درامای دووپشک ببینی درامای دووپشک ئەو درامایە کە ئێستا دەرهێنەر میهرانی شیری لەگەڵ کۆمەڵێک ئەکتەری بەتوانای کوردستان و ستافێکی وێنەگر و بەرنامە داڕێژ و مکیاجی وڵاتی ئێران سەرقاڵی بەرهەمهێنانیەتی لە سەردانێکی مەیدانی تیمی کوردستان تیڤیدا بەشێکی ستافی ئەو درامایەمان بەسەر کردەوە کە سەرقاڵی وێنەگرتنی چەندیمەنێک بوون لە دراماکە ئەوەی تێبینی دەکرا ئەو ستافا لە هەوڵی بەرهەمهێنانی کارێکی جیاوازی درامیدان بەو نیازەی کە کارێکی نوێگەری بکەن لە درامای کوردیدا ستافی دراماکە بە گەرموگوڕی و گەشبینیەوە لە بەردەم کامێرا و پشتی کامێرا کاریان دەکرد ئومێدی ئەوەیان هەبوو کە ڕوویەکی گەشتی درامای کوردی پیشانی بینەر بدەن بە پێی ئەو بەرنامە ڕێژەی کە بۆ دراماکە دانراوە بڕیارە لە ماوەی سێ مانگدا کاری وێنەگرتنی تەواو ببێت ئێستا لە سەدا بیستی کارەکانی تەواو کراوە و ئەم درامایە لە چل ئەلقا پێک دێت ناوی دووپشتیش بۆ دراماکە گزارش دەکات لە بوونی کەسانێک لە ناو دراماکەدا کە لە ڕێگەی هەڵسوکەوتی خراپەوە وەکو دووپشتێک بە مرۆڤەکانەوە دەدەن وەکو کارەکتەری جەزا من کارەکەم لەم زنجیرە درامایە کارەکتەرەکەم ڕۆڵێکی سەرەشی هەیە و بەڕاستی کارەکتەرەکەی من کارەکتەرێکی نەگەتیڤە ئەو ڕووداوانەی کە ڕوو ئەدەن لە ئەم کارە زۆرترینیان لە زوڵم و جەبەروتی ئەو کەسایەتیە دەرەکەوێ کەسایەتیە کە هیلاشێکی زۆری ئەوێ بۆ ئەوەی کە تۆ بتوانی ئەو شێوازە عونفەی کە هەیە بتوانی دەری ببڕی ئسلوبی کاک مێهران ئسلوبێکی پرۆفیشنالە لە ئیشکردنە هەروەها ئەوەی دڵمان خۆشەکە لێرە کامیرەمان و پشتی کامیرە بە تێکرا هەموویان پرۆفیشنالن زائیدەن دەرهێنەرەکە بە پێی ئیشکردنی ڕۆژانەمان هینە دیارە شارەزایە ئومێدی ئەوەی لیەکەین کە درامایەکی باش دەرچێت چێبێ لەو درامانەی کە تا ئێستا نەکرایە ئەمە بکرابێ لە دووپشکە ڕۆڵی بەکرەبینم وابزانم گرتەیەکتان بینی لە ڕۆڵەکە ئەمە ئاشکرایە کە بەکر ڕۆڵی چی ئەبینێ بەکر یەکێکە لە شەخصێتە سلبیەکان سێ چوار شەخصێتی سلبیتیایەک چێک لەوانە بەکرە من بخۆم زۆر حەزم بە ڕۆڵبینینی ئەو جۆرە کارەکتەرانەیە زۆربەی دەرهێنەرەکان فیگەری دەموچاوم لەوە ئەبیننەوە کارەکتەری سازە کارەکتەرێکی زۆر جوانان بەپێی ناس خوێندوومەتەوە ئیشێکی زۆر جوان دەرەچێت من دەستخۆشی لە دەرهێنەر کاگە میرانەکەم بەڕاستی لە کۆمەڵگای ئێمە وا دەرەکەوێت ئەو واقیعانە ڕووبات بەڵام بە نهێنی بە شاراوەی ئەوە نیە بە ئاشکرا ڕووبات یخە یەکێ بگریان کەسێ بریناکە لە بە ئاشکرا بەس بە نهێنی ئیشەکەن بە نهێنی شتەکەن بێ ئەوەی هەستە پێ بکەن بێ ئەوەی هەجارە زنجرە درامای دووپشکە دووپشک وەکو دووپشک پێتەوایە کارەکتەری من لەم درامایە ناوی دارایە کەسایەتی بەڕێوەبەری نەهێشتنی تاوانەکان بەشی ماددە بێهۆشکەرەکان ئەوە ئەو کارەکتەرە وەک ئیشێکی ئەتیادی خۆی مەهامەکەی ئەوەیە کە دوای ئەو کارە جیاوانە بکەوە و بنەبڕیان بکە بۆ ئەوەی نەبێ بەنەخۆشی لەناو کۆمەڵگەی کوردەوارییە دەوری چاوانە بینم چاوان کچێکە کە لە ئەوروپا هاتووەتەوە دەورێکی پۆزیتیڤە و ڕۆڵی یەکەمی ژنە لەناو کچەکانە بڵێم چاوان کچێکە وەکوتم لە ئەوروپا هاتووەتەوە مهەندیسێک کچی عایلەیەکی مسەقف و دۆڵەمەنە
بصدفه کی سیر کره کبینه ک عاشقی ابه ولم لنیوانی ام عاشقه ولما صافی پی گشنی بم عاشقه هنه نهامتیه بسریه رول کی زور باشه لبروی کچک ک خوت زانی است خوشوستی توزه و کوچاران ما کچک ک شیطان عاشقی ک او کره ابه و زور شت لپی ناوی قبول ک زور شت تحمل ک رول کی زور جانو پوزتیو فبرایم کسایتی آری کسایتی چیز دیواجی یعنی بابلین دفاقية هم كسايتي شي موجبة هم كسايتي سالبة يعني لزور رو يعني زور حالتي جواني قرتو تخوي ولزور رو وزور حالتي ناشين شي قرتو تخوي أتوانم بلهم كسايتي آري وكو دو كاركتر وايا بلام لكاركتر اكا خوي بيني أتواني اتوانم بلهم وکو اوی که کسایتی شو کو کسایتی آریل دراما که که ملت یک براسی دانش و دیاری و ایبینی تو سریه کات زور یک لو کسایتی آن زور یک لو جور کسایتی آن لناو همو ملتانی دنیا هه و لناو ملتی خودی شابه تأکید به هبت بوشه و هه کسایتی چی واقعیه دور نیه ل واقع دور نیه ل خیال نیه دراما دو بشک ل برهم هنانی کمپانیای بالوازا من وک برای وری برهم لو کرای شکم هم دوریشم هه دیارم اولیرا اولم که کمپانی بالواز وک تاک کمپانی که کاری دراما بکه اما تجربه چی تازه به نسبت او و اما دست خوشی لیه که این که بتوانی همو من پشتیوانی لیه که این با اوی هم کار زور سرکوتو بیه تاکو کمپانی بالوازیش بتوانی کارکانی بردوام که لبواری درامای او که لینه پرکاتو که براسی درامای اما تنها تلفزیونکان پی حلسان استا کمپانی کاتوا او کارا که اما دست خوشی لیه که اینو به هیوان توانین کار چی زور باش پیشکش کن روی گشی درامای کردی پشانی خلق بدین و پشانی بینری بدین اینجا دوربین HD استفاده میکنیم تکنیک خیلی خاصی نیست و ریل و ترابلینگ داریم که مینی کرین هم روش هستش و پلانای معمولی که هست رو میگیریم سعی کردیم از همین وسایل ساده تو اینجا که خیلی چیزا نیست استفاده کنیم که بتونیم جذاب کنیم تصویر الی ما هنی جهاز من که پیویس بود ایشی پیپ کن ولی بعدا خوالیره نبود مجبور بناچار هاتون هنی ایشی هنی وسیله یعنی مواصفاتی کمتر به بکار معنی نه ولی هر بو مواصفه هر او ایشی که کامرا باشه کند و وسیله باشه کند و ایکن کامرا کشیان که بکاری هنی کامرا HD و زور رازی شل درام بینید برنامه ریزی توی یک سریال یا یک برنامه تلویزیونی اینه که ما توی یک سریال سکانس های مختلف داریم، صحنه های مختلف داریم برنامه‌ریزی و بازیگرهای زیادی داریم برنامه‌ریزی در حقیقت اینجوریه که میاد اینا رو تقسیم بندی میکنه که چه بخشی اول فیلم برداری بشه، چه بخشی مثلا شما این سکانسی که امروز دیدین در حقیقت جز سکانس های آخر سریال هست، یعنی قسمت های آخر هست ولی ما الان در حقیقت داریم جز توی ماه اول فیلم برداری داریم اینا رو فیلم برداری میکنیم له برنامه رج و کوستا بینیتن دیمنی زور من هیا لوکیشنی زور من هیا اکتری زور من هیا برنامه رجیت امانه دعبش که بوی کاتی زور تصویر کنن چه هر و به بتال کات کنن رود و کو ام دیمنی که امر رو بینیتن دیمنی که کلکوتای تصویر که لکوتای دراما که بین را کن ای بینن بلام ام وادن درشت و کلم لوکیشن لکلم کاتا لسرتای تصویر کرد من کار گیریم انجام میدم اینکه گیریم یکی از مهمترین کارهایی است که ما داریم انجام میدیم به خصوص اینکه اگه گیریم نباشه به نظر من گیریم نقشش اینه که شخصیت پردازی میکنه شخص الی من ایشی میکاجه کاملم درامه و برای من یکی که لگرینگ ترین بشکن لدرامه که لبروی تو بگریم تنها بگریم توانی شخصیتک پوزیتیف که یا شخصیتک درست که یا به عینن شوا نگاتیوی بکی تو در نریم دراما سرتا دمیت باس اوت لیو پرسم امانت لا درست کردن یا برم هنان یا در هنانی دراما یکی لو جورت چیه؟ اتوی چی با کمالگی کردی بلای؟ یا چی با کمالگی هنری کردی بلای؟ لپیشا ابی بلم که ام قصه ام قصه اکی کلاسیکا بس لا سالکانی هشتا کاتو امرو قصه که من قصه که بس لخیانته که خیانتی مجموعه کس لسالکانی هشتا که به کرد و کردستانی هم کردوا استیج بشه و یکی تر هر او خیانته هم پایدار و خریکی خیانت کردنی خویان اما امانویت
بتوانین کاری بکنین براسی بگینین بخلق کردیشتی پیا اما شمانوی که وکو دراماکانی چون ترککان، فارسکان، عربکان که دراماکانیان ترجمه کری اما امنج منوی بتوانین ترجمه یک منوی حد بتوانین دراما یکی کردی من هبی که ترجمه کری همو ستافا که پیش و دست کن با تصویر با اکتر و کامیرمن و دنگلگر و همو من دانشتین امانوی کاری بکنیم براسی جیوازی که هبید اتره ما حولی خواه معنی نیشالله بتوانین او جیوازی دروس کنیم و بینر من ببینه براسی بله امیدی سرکوتونو هروها کاری جوان با او هنرمندانو به هیوای اوی بتوانین لعنده که نزیگ در کارکه انبرهم به شوی که سرکوتو انجام میبه خوش ایستان کاتی و هاتو اب چین راپورت کی دیکی هاو کرن من هر تایبت با کارو چلک هنریانی که انجام دران در چهار روشی را بودی در به تایبت با هنرمندان و هر و هر شاعران اویش انجام دانی کار کی ها زن خندنوا با همه بشهی لسورم برای و چو هاو کر من سیروان لکارکه آمده با تاید راپورتی که آمده کردوا با پیک و بینر بینو راپورت کی لسورم ببینید